الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه السلام علیکم ورحمە اللە بەڕێزان خۆشحاڵم لە بەرنامەی ڕامان بێمەوە خزمەتتان بە مەبەستی ڕەزامەندی رب العالمین وە هیوادارم ئێوەی ئازیز سوودی لێوەربگرن اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم قل هو اللە احد بەڕێزان سوڕەتی الاخلاص وەکو لە سەبەب نزولەکەیدا هاتیە کە ئیمامی ترمذی دەیگێڕیتەوە لە ئوبەی کوڕی کەعب دەفەرمی موشریکەکان بە پێغەمبەریان گوت صلی اللە علیه وسلم انسب لنا ربک نەسەبی پەروەردگارت پێمان بڵێ ئینجا ئەو سوڕەتە دابەزی و رب العالمین فەرمووی قل هو اللە احد اللە الصمد. لە دەربارەی ناوەکەی کاتێک کەوا پێی دەگوترێ سوڕەتی الاخلاص لەبەرچی پێی دەگۆترێ سوڕەتی الاخلاص؟ لەبەر ئەوەی خوای گەورە سبحانە وتعالی ئەو سوڕەتەی تایبەت کردیە بە باس کردنی خۆی باس لە زاتی خۆی و باس لە ئەسماء و صیفاتی خۆی دەکا سبحانە وتعالی وە هەروەها پێی دەگۆترێ سوڕەتی الاخلاص لەبەر ئەوەی ئەوەی بیخوێنیتەوە و باوەڕی پێ هەبی ئەوا نەجاتی دەبی و خەلاس دەبی لە هەموو بابەتێک لە بابەتەکانی شیرک. وە هەروەها پێی گوترا سوڕەتی الاساس لەبەر ئەوەی ئەساس و بناغەی عەقیدەی تەوحیدە. وە هەروەها پێی گوترا سوڕەتی المقشقشە ئەی المبرئە لەبەر ئەوەی هەرکەسێک بیخوێنیتەوە و بڕوای پێ هەبی تەواو تەبەڕا لە شیرک دەکا وە هەروەها پێی گۆترا سوڕەتی التوحید چونکە باس لە تەوحیدی رب العالمین دەکا وە پێی گوترا سوڕەتی التجرید هەر کەسێک بیخوێنتەوە قەناعەتی پێ بی تەجەڕود دەکا لە هەموو ئەنواعەکانی شیرک ئیتر زانایان زیاتر لە 20 ناو لە سوڕەتی الاخلاص زیاتر لە 20 ناو باس دەکەن. وە هەروەها پێی گوترایە سوڕەتی قل هو اللە احد وەکو لە حەدیثی پێغەمبەردا هاتیە صلی اللە علیه وسلم. دیارە سوڕەتی الاخلاص لەگەڵ سوڕەتی الفلق لەگەڵ سوڕەتی الناس هەرسێکیان پێیان دەگۆترێ المعوذات واتە ئەو سوڕەتانەی کە بەهۆیەوە موسلمان خۆی دەداتە پەنای اللە تعالی تاوەکو پارێزراو بی لە هەموو شەڕێکی داخیلی و خاریجی. لە حەدیثێکدا کەوا ئەبو داود و نەسائی و ئەحمەد و ترمذی ڕوایەتیان کردە عوقبەی کوڕی عامر دەگێڕتەوە خوای لێ ڕازی دەفەرمی، امرنی رسول اللە صلی اللە علیه وسلم ان اقرا بالمعوذات ان اقرا بالمعوذات فی دبر کل صلوە کەواتە عوقبە دەڵێ خوای لێ ڕازی بێ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمانی پێ کردیمە کەوا المعوذات واتە الاخلاص الفلق الناس بخوێنمەوە لە دوای هەموو نوێژێک چی فەرزدا کەواتە پێغەمبەر صلی اللە علیه وسلم ناوی لێ نا المعوذات دیارە لە فەضائیل و گەورەیی ئەو سوڕەتە حەدیث زۆر هاتیە لەوانە سوڕەتی الاخلاص تعدل ثلث القرآن بەرامبەر بە سێیەکی قورئانە وەکو لە حەدیثێکدا کە ئیمامی بوخاری و ئیمامی موسلیم ڕوایەتیان کردیە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرمی ایعجز احدکم ان یقرأ فی لیلە ثلث القرآن ئایا هەر یەک لەنگۆ ناتوانی کە لە شەوێکدا سێیەکی قورئانی پیرۆز بخوێنیتەوە؟ قالوا وکیف یقرأ ثلث القرآن یا رسول اللە بە چ شێوەیەک دەتوانی سێیەکی قورئان بخوێنیتەوە؟ قورئانی پیرۆز 30 جوزئە یانی 10 جوزء بخوێنیتەوە؟ قال قل هو اللە احد تعدل ثلث القرآن قل هو اللە احد بەرامبەر بە سێیەکی قورئانە. ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ لە اقتضاء الصراط المستقیم دەفەرمی، بە ئیعتیباری ئەوەی کەوا قورئانی پیرۆز ئەگەر بیکەینە سێ بابەتی ڕەئیسی بابەتێکیان ئەوا باس تەوحید و یەکتاپەرستیە، بابەتێکیان قەسەس و باسی بەسەرهاتی پێغەمبەران علیهم الصلوة والسلام، بابەتێکیشیان بەشی سێیەم باسی ئەحکام و ئەوامر و نەواهیە. ئیتر قل هو اللە احد کە باس لە عەقیدەی تەوحید دەکا بەو ئیعتیبارە سێیەکی قورئانی پیرۆزە. ئیبن عوثەیمین ڕەحمەتی خوای لێ بی لە شەرحی ریاض الصالحین دەفەرمی ڕاستە لە ئەجر و پاداشت. مقابل بە سێیەکی قورئانە، بەڵام لە بەرامبەریشدا گەر کەسێک سێ جار سوڕەتی الاخلاص بخوێنیتەوە مقابل بۆی نیە کە هەموو قورئانی خوێندتەوە بە تایبەتی سوڕەتی الفاتحە هەموو قورئان بخوێنیەوە لە نوێژدا ناکا سوڕەتی الفاتحە کەوا ڕوکنێکە وە کاتێک کەوا لە ابن عبد البر دەپرسن دەربارەی ئەوەی کەوا ئەگەر کەسێک سێ جارە سوڕەتی الاخلاص بخوینیتەوە وەکو ئەوەی کەوا خەتمەیەکی کردبی لە ئەجر و پاداشت لە وەڵامدا وەڵامێکی زۆر جوان دەڵێتن دەفەرمی ان مثل هذا لا یتعرض له بەڕاستی ئەو پرسیارە ئی هەندێ نیە بکرێتن لەبەر ئەوەی ئەو ئەو حەدیثەی کە باس لە ئەو بابەتە دەکا پێغەمبەر صلی اللە علیە وسلم باس لە ئەجر و پاداشت و فەزڵ و گەورەی ئەو سوڕەتە دەکا ئینجا دەڵێ وتفاصیل هذه الامور ليس عندنا فيها من اللە برهان، تەفاسیلی ئەو بابەتانە بەڵگەیەکمان نیە کەوا جواب پێ بدەین و لۆیە دەڵێ، السکوت علی هذه المسئلە افضل من الکلام فیها، بێدەنگ بوون بەرامبەر ئەو بابەتانە باشترە لەوەی کەوا قسەی تێدا بکەی، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویتی، تعدل ثلث القرآن سمعنا واطعنا، تەواو پرسیاریش لە چۆنیەتێکەی ناکەینەوە. وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا ان الحمد للە رب العالمین.